هێزەکانی سوورییا دیموکرات کە ئەمریکا پشتیوانیان دەکات گیرچوونەتە ناو جەرگەی شاری ڕەقا. پێشەکەی شەوی ڕابردووی ئەم هێزە لە ناو گەڕەکی یەرموکدا بووە و وەک دەگوترێ ئەو گەڕەکە بە تەواوەتی کۆنترۆڵ کراوە، بەڵام ئەمە بەو مانایە نییە بگوترێ شەڕ نزیکە لە تەواو بوون. چوونە ناو ڕەقا بەو مانایە نییە شەڕ تەواو، چونکە ئیتر باسی شەڕی شەقام دەکرێت یان شەڕی ماڵە و ماڵ و هەربە درێژ دەخێنێت. ئەمە بێ لەوەی ناکرێت چاوەڕوانی هێرشی داعش نەبین لە ڕۆژهەڵاتی ڕەقەوە. هێزە سەروازیەکانی حکومەتی سووریاش لە باشووری شاری ڕەقا هەن و چوونەتە قوڵایی ناوچە بیابانیەکان، بەڵام پێدەچێت چاویان لەسەر کۆنتۆلکردنەوەی شاری درزووری هاوسنووری عراق بێ کە لەوانەش هە لەو دی سنووریشەوە پشتیوانی بکرێن. لەشکری عراق لەو دوی سنوورەوەیە و هاوپەیمانی لەشکری سووریایە، نەک هێزەکانی سووریای دیموکرات. ئەمە ژیانی عێراقیەکان خێراتر دەبن لە پێشرەوەکانیاندا بەرەو ڕێگەکانی دیرەلزوور. شیکەرەوە لەو بڕوایەدان هەریج نەبێت لە ئێستادا تا ئایندەیەکی نزیکیش لەشکری سووریا ناخوازێ بکەوێتە ڕکابەری لەگەڵ هەسەدە لەسەر ڕەقا. ئەگەر بەراوردێک بکەین لە نێوان داعش و هێزەکانی سووریا دیموکراتدا، بەدڵنیاییەوە هەسەدە باشتر بۆمان، چونکە ئەمان سووریایی و لە کۆتاییدا دەگەینە ئەنجامێک یان شتێک کە لەسەری ڕێک بکەوین و چارەسەری بۆ دابین بکەین. شەڕەکان بۆ ئازادکردنی پایتەختی دیفاکتۆی دەوڵەتە خەلافەتیەکەی ئەبووبەکر بەغدادی هەر تەنها ڕەهەندی لەشکریانەی نییە، ڕەهەندی سیاسی و بەرژەوەندیەکانی وڵاتانی ناوچەکەش بەشێکی دانەبڕاون لەم شەڕانە لەگەڵ داعشدا. ڕەوشەکە هەر ئاواها بوو لە دوو سێ ساڵی ڕابردووەوە. هەموو کاتێکیش هەر ئاواها دەبێت زلهێزەکانی ناوچەکە کە ئەجەندا و ڕوانینی جیاوازیان هەیە و دەخوازن دۆسیەکانی خۆیان هەنگاو بە هەنگاو چارەسەر بکەن، یانی شتێک ببە و دواتر داوای بکە شتێک بدە و شتێک وەربگرە. هەر لە سەرەتای ئەم مانگی حەوتەوە پشێوییەکان لە نێوان تورکیا و هێزە کوردیەکانی سووریادا زۆر بوون، بەتایبەتیش پاش هێرشەکانی تورکیا و هاوپەیمانە سووریاییەکانی بۆ سەر ناوچەی عەفرینی کوردەکان و هێرشەکانی ڕۆژی دووشەمەش بۆ سەر هەسەدە. ئەوە پەیامێکی سیاسی بوو لە تورکیا بۆ ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و پێی دەڵێت ڕۆڵێکی سیاسییانە مەدە بە هەسەدە، بەڵام هەسەدە ئێستا ڕۆڵێکی لەشکریان هەیە لەسەر زەمین. ئانکارا دانوستاندنی خۆی دەکات یان هەوڵی گەیشتن بە ڕێکەوتن دەدات لەگەڵ ئەمریکادا تا کورد لە سووریادا ڕۆڵی سیاسیانەی نەدرێتێ. شیکەرەوە لەو بڕوایەدان چونکە هەسەدا هاوپەیمانێکی سەرەکی ئەمریکای لە سووریادا هەر بۆ یشە پێناچێت واشنگتن پشتیوانی لە هێزە کوردیەکان ببڕێت بەهۆی تورکیاوە. لەگەڵ پێشڕەویەکانیشدا بۆ ئازادکردنی شاری ڕەققا هەروە دێو خەڵکی زیاتر لە شارەکە خۆیان نمەینەتیەکانی داعش ڕزگار دەکەن. نە ئاو نە خواردن نە خواردنەوە، هەموو شتێکیان لێ بڕی بووین. باوەڕت بێت هەر هیچیان نەداینێ. یەک هەفتەمان بە دۆڵکەیەک ئاو بەڕێ کرد. خوا دەست بەباڵیانەوە بگرێت هێزەکانی سووریای دیموکرات ڕزگاریان کردین. وەک دەستگای پەنابەرانی سربەنەتەوە یەکگرتوەکان دەڵێن لەوە تای شەڕی ڕزگارکردنی ڕەقا دەستی پێکردووە 190,000 کەس لەو دەبەرەوە ئاوارە بوون. ئێستاش وەها مەزەندە دەکرێت نزیکەی 50,000 کەس لە ناو شارەکەدا گیریان خواردبێت. ئەوانەی هەوڵی خۆ دەرباسکردن دەدەن لە شارەکە خۆیان دەخەنە مەترسیەکی گەورەوە، یا ئەوەتە بمێننەوە لە بەردەم مەترسی مرگدابن بەهۆی شەڕ قورس و خوێناویەکانەوە، یانیش ئەوەتە ڕابکەن و ببنە نیشان بۆ سێرەگرانی داعش. هەرچۆنێک بێت ڕێکخراوە نێونەتەوەییەکان کۆمەکی زیاتر بۆ ئاوارەکان دابین دەکەن لە ڕێگای حەڵەب منبج قامیشلووەوە کە دوو ساڵ بوو بەهۆی شەڕەکانەوە داخرابوو.